لە درێژەی ئامادەکارەکانی یانە پلەدۆکانی کوردستان و لەو چوارچێوەیەدا یانەی وەرزشی کفری کە ماوەی چەند ساڵێکە بەشدارە لە خولی یانە پلەدۆکانی کوردستان لە ئێستادا بەسەر جەمیاریزانەکانیەوە دەستی بە مەشق و ڕاهێنار کردووە بۆ بەشداریکردن لەو خولە. ڕزگارمان ڕێخستۆ بۆی بەشداری بکەین لە ئەمساڵ لە خولی پلەدۆکان بە ئامانج و بە مەبەستی ئەوەی تۆمەتمانەوەی کە ئینشاڵا سەرکەوین بۆ خولی پلەیەکان. بە دوو جەولە ئەتوانە مساڵ بین دەستمان کرۆ بە تەمرین و ڕاهێنان و هانە کە لە سەرتا دەستمان پێکرەوە بوو لەگەڵ برادرانی ئیتحادوانەیە قسەمان کرد بتوڵەکە بەڕاستی هەندێ گلەیمانەیە ئەنگلیەکە ئەوەیە کاتەکە زۆر بەتی و خاوانە ڕاتەڕێەوە کاکو ئێستاش نازانین کەی دەستپێکە ئایا دەستپێکا بتوڵی ئەمساڵ یاخود مانی تر دوو ڕۆژی تر دومانی تر ئەویان نازانم چەندمانیان دەستمان کردەوە بە تەمرین بۆ ئەوی بتوانین ئاستێکی باش پێشکەشکردن و بچینە پلەیەک پار بە هۆی تەنها گۆڵەکەەوە نەتمان توانین سەر بکەین بۆ پلەیەک و داوالێک یەتی تۆ بێ کورسانی شەکەین کاتەکە بەوان دیاریکە چونکە چەندمانیانکە هەر ئەڵێن ئەمڕۆ نابیانی ئەمڕۆ نابیانی تا ئێستا کاتی دیاریکراو دانراوە بۆ ئەوی بتوانین خۆمان باشی ئامادە بگەین بۆ بتوڵەیە ئینشاڵا پشت بە خواسەرەکەین بە پلەیەک. یانەی وەرزشی کفری لە خولی 2015-2016 یانە پلەدۆکانی کوردستان هەوڵی زۆری دا کە خۆی بگەینێتە ڕیزی یانە پلەیەکەکانی کوردستان، بەڵام لەو هەوڵەدا یانەی وەرزشی شۆڕجا بوو بە بەربەست و لە یاریەکی ئاستبەرزی ساڵی پار شۆڕجا نەیهێشت یانەی کفری خۆی بگەینێتە چوارگۆشەی زێڕینی خولەکە و ڕاهێنەر و یاریزانانی لەو خەونە بێبەش کرد. بە جیاواز لە ساڵی پار ئێستا یانەی وەرزشی کفری هەوڵ بۆ ئەوە ئەدەن کە لە خولی ئەمساڵدا بتوانن خۆیان بگێنە ڕیزی یانە پلەیەکەکانی کوردستان. سیروان سەعید، کەناڵی ڕێگا کفری.